ئایا هیچ جارێک پرسیارت کردیە کە ئایا دەتوانی بەبێ بارنامەکانی مایکرۆسۆفت ئۆفیس کار بکەی؟ ئەگەر وەڵامەکەت نەخێر ئەوە بێگومان ئەم ڤیدیۆیە بۆ تۆ. چەندین هەڵبژاردنمان هەیە کە کارەکانی هەمان ئۆفسمان بۆ دەکات یەک لەوانە Google Sheet کە دەتوانی بە کردنەوەی page ی یەکەمی گۆگڵ لە پاشان بچێ سەر ئەپەکانی گۆگڵ دەتوانی چ Google Document یان بەرنامەی Google Sheets بکەینەوە کە کردمانەوە دەتوانین لێرە دانەیەکی نوێ دروست بکەین بە کلیککردن لەسەر blank. ئەلێرە زۆر نێزیک لە بەرنامەی Microsoft Excel دەتوانین کارەکانی خۆمان بکەین، بەڵکو دەتوانین یەک لەم فایلانەی کە پێشتر بە Excel یشمان دروست کردیە لە ڕێگای File و Open بیکەینەوە، upload ەکەی هەڵبژێرین، ئەگەر لەسەر کۆمپیوتەرمان بی فایلەکەی ببینیەوە و لە پاشان open ی بکەین. بە چەند لە پاش چەند چرکەیەک لێرە بۆ Excel ەکەمان بۆ دەبتەوە و زۆربەی ئیشەکانی Microsoft Excel لێرە دەبتەوە لە Edit و Format، گەورەکردن و بچووکردنی column ەکان یان دانانی border بۆ خانەکان بە select ی table ەکەی چ لە ڕێگای Control و A یان خانەکان هەڵبژێرین لە پاشان header ڕەنگی header ی بدەینێ. ئەم ئیشانە دەکرێ و و هەتا ئیشی فلتەر و sort ی دەکرێت. زۆر نزیک لە بەرنامەی Microsoft Excel دەتوانین فلتەری بدەینێ لە پاشان چ sort یان بکەین یان فلتەرەکان یان فلتەریان بکەین. لە پاشان شتە گرنگەکە ئەوەیە کە ئەم ئەرێرە دەتوانین ئەو فایلە share بکەین لەگەڵ کەسێک کە ئەویش Gmail ی هەبی بە نووسینی Gmail ەکەی لێرە لە پاشان share ەکە یەکسەر ئەویش دەتوانی ئەو فایلەی چ edit بکە چ ببینێ. ڕێگەی دووەم ئەویش بەکارهێنانی Excel Online کە ئەویش بەڕاستی شتێکی گرنگە. دەبی یەکەم جار sign in بکەی لە Microsoft account ی و ئەگەر نەشت بوو دەتوانی دروستی بکەی بە بەکارهێنانی هەمان Gmail ەکەت. لە پاشان دەچیە OneDrive ەکەی، لە OneDrive ئەو فایلانە هەڵدەبژێری کە Excel ەکەت تێدایە و کە دیتەوە Excel ەکەت دەکەیەوە وەکو دەبینی ئەو جارە ئەو Microsoft Excel Online ە زۆر نزیکە لە Excel ەکەی سەر کۆمپیوتەری، واتە زۆربەی ئیشەکانی تێدایە و لێرە دەکرێت هەمان ئەو ئیشانەی تازە کردمان لە Google Sheet وەکو select all، لە پاشان دانانی border، select ی header ی table ەکەی، دوای دانانی ڕەنگ لە بۆی.